سلطان لبێت وەم کاتتان باش وەکە زانن ماوەی سێ ڕۆژە کەبایەکی بەهێز ناو سەنتەری شاری سلێمانی گرتوتەوە بەپێی پێشبینیەکان تا سبەی نێژ بەردەوام دەبێت و تا دێ پلەکانی گەرما ڕوو لە دابەزینەکان ئێستا لە شەقامی بازنەیی مەلیک مەحموودم وەکە زانن کەمتر لە هەفتەیەکە کە بانگەشەی هەڵبژاردن دەستی پێکردووە ئەو فلێکسانەی و ئەو وێنانەی کە لە سەر شەقامەکان دانراون بەتایبەتی وێنەی کاندیدەکان بەو شێوەیە ئەم بابەهێزە وای لێ کردووە کە بکەون و هەندێکیشیان تەنانەت ئەو لەوحانەی کە دانراون کە ئەو فلێکسەی پێوەیە پێوەی نەمێنێت بەهۆی ئەو بابەهێزەوە ئەوە بێ پێشبینیەکان تا سبەینێ ئەم بابەهێزە بەردەوام دەبێت و ماوەی سێ ڕۆژە کە ئەم بابەهێزەی سلێمانی و دەوروبەری گرتوتەوە و خێرایی تا سبەینێ چالاکە و پلەکانی گەرماش بەردەوام دەبن لە دابەزین بەڕێبەرایەتی کەشناسی و بونەرزەزانی سلێمانی بەمنیان وت کە ئەم بابەهێزەی ئێستا بای ڕۆژهەڵات و باکووری ڕۆژهەڵاتە کە لە ناوچەیەکی ساردەوە هەڵدەکات بۆیە لەگەڵ هەڵکردنی بادا پلەکانی گەرما دابەزیون و ئەمڕۆ خێرایی بە 12 مەتر لە چرکەیەکدا دەکاتە 40-45 کیلۆمەتردایە لە کاژمێرێکدا و پلەکانی گەرماش لە نێوان 19 بۆ 31 پلەی سەدی دەبێت ئەمەش نزیکە لە ئاستی تێکڕایی بۆ ئەم وەرزە ئەم بابەهێزە تا درەنگانی ئەم شەو بەردەوام دەبێت و لە سبەی نێو خێراییەکەی کەمتر دەبێتەوە و شارەزایەکی بواری کەشناسی هەرێم ئاشکرایی کرد کە ئەمڕۆ باسی لێوە کرد لە دوای دووشەمەوە گۆڕانکاری لە کەشوهەوای هەرێمی کوردستان ڕوودەدات لە شەوی سێشەمەوە ئەگەری هاتنی شەپۆلێکی بەهێزی بارانبارین بۆ ناوچەکانی سلێمانی و گەرمیان و هەڵەبجە هەیە وەکەوەی کە ئێستای بینم بەشێک لەو فلێکس و وێنانی کاندیدانە کە لە شەقامەکاندا کە هەڵوەسراوە کەمتر لە هەفتەیەکە بانگەشەی هەڵبژاردن دەستی پێکردووە بەڵام بەهۆی ئەوەی بایەکی بەهێز وەکو ئەوەی کە هەموومان دەزانین کە سلێمانی بەناوبانگە بە بای بەهێز و بە ڕەشەباکەی سلێمانی بەڵام هەموو ساڵێک لە کاتێک لە وەرزی پێن دەنێنە وەرزی پاییزەوە ئیتر هەتا زستان و دوای ئەوەش ئەم بابەهێزە دروست دەبێت بەهۆی ئەوەی کە ناوچەکەمان ناوچەیەکی شاخاویە وەکو ئەوەی کە ئێستا من بە شەقامی بازنەی مەلیک مەحموودە کە گوزەرمان کرد هەندێک لەو دارانەی کە لە بازنەی مەلیک مەحموودە بوون بەهۆی بابەهێزەکەوە شکابوون و زیان بەر ئەو دارانەش کەوتە بوو بێجگەلەوەی کە کاندیدەکان بەهۆی ئەوەی کە ئێستا گەرمەی بانگەشەی هەڵبژاردنە بەڵام وێنە و پۆسەرەکانیان بەم شێوەیە بەهۆی ئەو بابەهێزەوە دراوە و ڕۆژانەش لەگەڵ ئەوەی کە ئەمان خۆیان ئەو کاندیدانە دێنە سەر شەقام و پۆسەرەکانیان نوێ دەکەنەوە و وێنەکانیان جارێکی دیکە تازە دەکەنەوە دایدەنێن بەڵام بەهۆی ئەم بابەهێزەی کە سێ ڕۆژە بەردەوامە و تاکو ئەم شەویش بەردەوام دەبێت و سبەینێ کاریگەریەکەی کەمتر دەبێتەوە و هەر بە پێی پێشبینیەکان لە دوای دووشەمەوە گۆڕانکاریەک لە کەشوهەوای هەرێمی کوردستان ڕوودەدات لە شەوی سێشەمەوە ئەگەری هاتنی شەپۆلێکی بەهێزی بارانبارین بۆ ناوچەکانی سلێمانی و گەرمیان و هەڵەبجە هەیە